هەموو ڕۆژێ لە دوورەوە سەیری story م دەکەی، بە account ی fake ەوە دێی چاودێریم دەکەی. وازانی من نازانم عاشقرای لای من، تۆ تەنها بۆ سەیرکردن شایەنی بۆ دڵیم. وازانی شازیت، بەس بە فلتەر جوانیت، بەبێ Snapchat وەڵا زۆر وێرانیت. دڵی چاودێرت دەکەم، کورە کێ ناوی هێناوی؟ تۆ لای من لۆدیت، هێشتا دانەبەزێنراوی. باسی چی دەکەی؟ من سیگما و ڕەکەم یەکم. ڕۆژ تا ئێوارە لە gym خەریکی ماسوولەکەم، تۆ شار خەریکی makeup و بۆیەی نینۆکی. لای هاوڕێکانت باسی من دەکەی، دەڵێی شۆکی. کیکا ماسولکە، تۆ باڵات یەک مەترە، گیرفانن بەتاڵە و پۆزت لە جەو خەتەرەترە. مەڵێ من سیگمام، تۆ هەر منداڵی دایکیت، لە تیکتۆکیش بەس خۆت بۆ خۆت دەکەیت like. کیکا ماسولکە، تۆ باڵات یەک مەترە، گیرفانن بەتاڵە و پۆزت لە جەو خەتەرەترە. مەڵێ من سیگمام، تۆ هەر منداڵی دایکیت، لە تیکتۆکیش بەس خۆت بۆ خۆت دەکەیت like. نامە مەنێرە بێسوودە، notification م داخستووە. خۆت بچووک مەکەرەوە، من تۆم لە بیر کردووە. تۆ toxic ی، ژاری مێشکت تێک چووە. پێویستم بە fake نییە، من خۆم ئەسلی ئەسلم. تۆ copy paste نیت، تۆ ئەسلەن تەزویری. وا ئەزانی گەرەنگی، تۆ تەنها میمێکی. بۆ ناو group chat ەکان من تەنها بابەتێکی. ئیتر باسی من مەکە، من ڕۆیشتم. Bye، block. من ڕۆیشتم. ماوایە block.